سلیمانی شارێکی دەوڵەمەند بەڵام هەژار لە خزمەتگوزاری دیارنەمانی داهاتەکەی هۆکاری هەژاری خزمەتگوزاریە لە شارەکە لە ڕابردوودا کە ئەنجومەنی پارێزگا هەبوو لە ماوەی 10 ساڵدا نەیتوانی بزانێت یەک دیناری داهات چی بەسەر دێت جێگری پێشووی سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلیمانی دەڵێت هەرچەندە دەسەڵاتدارانی سلیمانی داهات بڵاو دەکەنەوە بەڵام لەگەڵ ئەوەی کە دەخامڵێنرێت یەک ناگرنەوە و کەمترە بەگوێرەی ئەوەی ئەو ئەگەر بڕی ڕۆژانە ئەگەر بچی بۆ مەرزەکان ئەو هەموو تانکەرەیان ئەو هەموو سارەی بارە بار هەڵگرانەکە هێنا ئەم دیوە ئەبێ داهاتێکی زۆری هەبێ بەڵام لە ڕاستیا داهات کە بەخۆ دەزانی سا لە سلێمانی شەفافە ئەنی هاوڵاتیە توانێ ببینە ئەو داهاتە و ئەو مەسلەی تانکەرانە زۆری فەرقە لەبەرەوە ئێمە لەنجومە نەمانە زانین داهات دەچێ بۆچوو وەزارەتی ئیدارایی حکوومەتی هەرێمی کوردستان زۆرجا هاتنە سەر خەت لەسەر پرسی داهاتی سلێمانی ئەندامانی ئەنجومەنی پارێزگاکەش چەندین جار واژۆیان کۆ کردەوە بۆ ئەوەی بەرپرسانی ئیداری سلێمانی بانگێشتی ئەنجومەن بکەن بە مەبەستی پرسیارکردن لە داهات و داهاتی خاڵە سنوریەکان بەڵام ڕێگریان لێدەکرا ئەنجومەنی پارێزگا ڕێگری یەکەم بوو خۆی سەرۆکی ئەنجومەنی پارێزگا کە من بە نووسراوی ئامەتە دەستی بەڵام بڕواناکەم بەرزکرابێتەوە دام و دەزگاکانی حکومەتی خۆجێی سلێمانیش بەدەم داواکەمانەوە نهاتوو سەرچاوەی داهاتی سلێمانی لە ژیانی ڕۆژانەی هاوڵاتیانی ڕەنگی داوەتەوە خزمەتگوزاریەکان لە ئاستی داواکاری خەڵکدا نییە سەدان پرۆژە وەستاون بێکاری و نەبوونی دەرفەتی کار دۆخی سلێمانی و هاوڵاتیانی بێزار کردووە هاوڵاتیان دەپرسن شارەکەمان داهاتی زۆرە بەڵام کەس نازانێ داهاتەکەی بۆ کوێ دەچێت ئارام بەختیار کوردستان 24 سلێمانی